بەناوی خی گەورە میهرەبان بینە لە بەڕوود خۆشەویستەکانی پەیام ڕۆژ سڵاوی خی گەورەتان لێبێت خۆشحاڵی جارێکی دیکە لە بڕگەی ڕۆژانەی وەرزش بە یەک شادەبینەوە. ئەزیزان لە دوو بڕگەی پێشترا باسی جوڵەی کردی بەشی خوارەوە بەشی سەرەوەی پەلەکانی مرۆڤمان کرد. ئەمڕۆ ئێمە هەوڵەدەین لە ماوی کووردا گەرمکردن و جوڵەکردن بە هەردوو بەشەکە دەست پێ بکەین. سەرەتاوە باشە لە بەشی خوارەوە دەست پێکەین بە بەشی سەرەوە، چۆن قاچەکانمان بەم شێوازە بۆ دەرەوە ئەجوڵێنین، تکراراتی کەمەکەین لەبەرەوەی کە کاتەکە فریا بکەوین. اینجا بڕوویناوە قاچەکەی دیکە قاچی چەپ بۆ ڕووی دەرەوە، اینجا بڕوویناوە زۆر باشە. قاچمان بەرزەکەینەوە بەم شێوازە ئەجوڵێنین. ئەم جنگی قاچە وەک پێشتر ئاماژەمان پێدا زۆر بە سوودە کە جوڵەی پێ بکە، چونکە زۆربەی زەختی کێشی مرۆڤ لەسەر ئەو بەشەیە. زۆر باش. ئەنجا جوڵە بە ئەژنۆکانمانەکەین بۆ ڕووی دەرەوە، بۆ ڕوویناوە کە ئەم ماسوولکانی دەوری ئەژنۆ جوڵەی پێ یەکەین زۆر ئیسفادەی لێ ئەەکەین. ئێستا قاچەکەی بۆ ڕووی دەرەوە، اینجا بۆ ڕوویناوە زۆر باشە. 1 2 3 4 5. ئێستا جوڵە بە حەوزەکەین بێرە بەم شێوازە. بەدلەکەین بۆ قاچەکەی دیکە. زۆر باش. دێنە جوڵەکردن بە کەمەر کە خاڵی بێگەشتنی بەشی سەر و بەشی خوارەوەیە. ئەم شێوازە جوڵەی پێەکەین کە ئاماژەمان پێدا ڕاهێنانێکی زۆر بە سوودە بە تایبەتی بۆ ماسوولکەکانی پشت بەو پێچەوانەوە. باش. قاچمان جوو دەکەین بۆ لای ڕاست بۆ لای چەپ. ئەم ماسوولکانە زیاتر ئەتوانین سوودی لێ وەرگین بکشێنن. بۆ پێشەوە بۆ دواوە. ئێستا پێش و دووە، بەو دیوە پێش و دووە. زۆر باشە. جوڵەیەکی کەمەکەین بەم شێوازە. دەستمانەگرین بەم شێوازە بۆ لا تەنیشت ڕایەکێشین بۆی تەواو بە تەواوەتی ماسوولکەی لاکان بکشێن. بەو دیوە دەستەکەی دیکە گۆڕین. زۆر باش. دەستەخێنە ئێرە بەو دیوە. زۆر باشە. دەستەخێنە پشتی سەر بەم شێوازە. 1 بە یەواشی 2 3. زۆر باش. بە هەمان شێوەتمان دیمە تکرارات کەمەکەین، تۆ دوایی تا 10 تکرار بڕۆیت. دەستمان دەخێنە پشتەوە، چەندێک دەتوانین بۆ پشتا دەڕۆین. 1 2 3 4 5. جوڵەیەکی دیکە دەکەینەوە بەم شێوازە. دەستەکانمان دەکەینەوە دەست و قاچ بەیەکەوە. زۆر باش. ئێستا دەستەکەین بە جوڵەی زیاتر بەشەکانی سنگ بەم شێوازە جوڵەی پێەکەین بەو دیوە. زۆر باشە. جا سنگەکەینەوە. باش. دەستمان درێژەکەین بەم شێوازە جوڵەکەین بۆ ڕووی دەرەوە. ئەم شێوازە دەست دێنین بۆ ئێرە. 1 2 3 4 5 6. ڕایەگرین. دوای بەدلەکەین. 1 2 3 4 5. زۆر باشە. جوڵەیەکەینەوە بەم شێوازە. دەستمان تێکەڵەکەین. ئێستا دەستەخێن سەر شانەکانمان، شانمان جوڵە پێەکەین بۆ دواوە. وەکوتمان ئەبێت تکرارەتەکان تۆ خێراکەین ئێمە لێرە، بەڵام دواتر تۆ خۆت دەتوانین زیاتر ئەنجامی بیت
لەبەر کەمی کات ئێمە بەم شێوازە جوڵەیەکەین ئێستا زۆر باشە قاچمانەکەین و حوتی سمانەکەین و جارێکی دیکە بەم شێوازە زۆر باش دەستمانەکەین بەیەکا بەم شێوازە بۆ پێشەوە 1 2 3 4 5 اینجارە بەم شێوازە 1 2 3 4 5 بەو دیوە 1 2 3 4 5 باش ئێستا دەست و قاچ بەم شێوازە جوڵە پێ دەکەین بۆی بە تەواوەتی قاچ وە بەشی دەست و قاچ خوارەوە جوڵێت بەم شێوازە کۆتا بەشی من بەم شێوازە 1 2 3 4 5 6 ئەمجارە بەم شێوازە 1 2 3 4 5 6 بەم شێوە سەرمانەگرین بەو دیوە ئەمجارە بەم شێوازە 1 2 3 4 بینە لە بەڕێز خۆشویستەکان لەبەر کەمی کات ئێمە تۆزێک تکایەتەکانمان کەمتر ئەنجامدا ئێوە خۆتان ئەتوانن بە تایبەتی لە نێو ماڵەکان تکایەتەکان لە سەر و 10 ژمارە ئەنجام بدەن لێرەدا و بەم شێوەیەش دێنە کۆتایی ئەم بڕگەی ڕۆژانەی وەرزش تاکو دیداری داهاتوو بەخواتان ئەسپێرم کاتێکی خۆش بۆم لایەک